خاتوونەکەم. ڕێگەم دە ئەمشەو وەک تریفەی مانگ لە پەنجەرەی خەونێکتدا بێمە ژوورێ، تۆ شاژن بە و منیش پادشای وڵاتێکی ڕوخاو. بۆ تۆڵەسەندنەوەی ڕۆحە شووشەیەکان کە لە پێدەشتی ڕەقی زەویدا شکان، بەبێ پاسەوان و سەرباز و تابوور جەنگ دەبەینەوە، بەبێ فەرماندە و شمشێر و تیر و کەوان جەستەی بەرد دەپێچین. تۆ بە سواری ئەسپێکی سپی و منیش بە سواری ئەسپێکی ڕەشی پر لە غار نامە بۆ هەر تاشە بەردێ دەنێرین تا خۆ هەڵکەنن لەسەر ڕێی ڕووبار تا دەمی قڵیشاوی چۆم تەڕ تەڕ دەبێتەوە. ڕێگەم دە ڕێگەم دە وەک تیشیەتاو لە پەنجەرەی خەونێکتدا بێمە ژوورێ تۆ شاژن بە و منیش پادشای وڵاتێکی ڕوخاو تا سپێدە و بێداربوونەوە باخچەکانی شار پڕ دەکەینەوە لە ژوانی ئەو گەڵا سەوزانەی بەر لە پاییز زەردبوون و هەڵوەرین کوچە و کۆڵانەکانی پڕ دەکەینەوە لە گەمەی مناڵی تا سپێدە و بێداربوونەوە جەلادەکان فێرە گیتار ژەنین دەکەین تا بەندییەکان سەمای بەر باران بکەن باڵی باڵندەکان پڕ دەکەین لە فڕین تا دەنووکیان دەگا بە عەرشی خودا ماڵ بە ماڵی شار دەگەڕێین چرا بۆ ئاشبوونەوەیان دادەگیرسێنین زەرد دەخەنە ونبووەکانیان دەدەینەوە لێویان، ڕۆح دەکەینەوە بەر کوژراوەکانیان تا چیتر تا چیتر خوێنیان لێ نەچۆڕێ، بە ساڵ ئەڵێین با وەرزێکت هەڵوەرینی غەدر بێ، بە باران ئەڵێین داکە بەسەر بیابانی تۆزاوی ڕقا، بە بەفریش ئەڵێین سەرتاپای دڵەکان سپی بکە.